لە گرتەیەکی ڤیدۆییدا کە بەرواری هەشتی حوزەیرانی ساڵی 2021 ی لەسەرە بۆ پەیام نێردراوە، دوو فەردە بەدی دەکرێن کە بە وتەی کەسە نزیکەکانی دۆزەرەوەی شوێنەوارە مێژووییەکە، هەزاران لیرەی زێڕ بوون و لەلایەن هاوڵاتییەکەوە لە گوندی سرێشمەی سەر بە ناحیەی خەلیفانی قەزای سۆران لە کاتی کارکردندا دۆزراونەتەوە. بەپێی ئەو زانیارانەی کە پەیام لە سەرچاوەیەکی تایبەتەوە دەستی کەوتوون، هاوڵاتییەک حەفارەی بەکرێ گرتووە بۆ دروستکردنی شوێنی حەوانەوەی ئاژەڵ لەناو زەوییەکەیدا. لە کاتی کارکردندا دەکەوێت بەسەر خەزێنەیەکی پڕ لە لیرەدا، دۆزینەوەی ئەو شوێنەوارە گرنگە کێشە دەخاتە نێوان خاوەن زەوی و شۆفێری حەفارەکە. سەرچاوەکەی پەیام وتی دوای دەرکەوتنی لیرەکان شۆفێری حەفارەکە داوای بەشی خۆی کردووە، بەڵام خاوەن زەوییەکە ڕازی نەبووە و بووەتە دەنگەدەنگیان، بەوهۆیەوە شۆفێری حەفارەکە تەلەفۆنی بۆ بەرپرسێکی حزبی ناوچەکە کردووە کە خاوەنی حەفارە و شۆفڵ و گەڵابەیە و ئەم شۆفێرە کاری بۆ ئەو کردووە. ئەو بەرپرسە ناوچەییەش سەرووی خۆی لە بابەتەکە ئاگادار کردۆتەوە، ئەوانیش دوو ئۆتۆمبێل دەنێرن و لە ڕێگەی بەرپرسێکی باڵاوە دەست بەسەر زێڕەکەدا دەگرن و لە ئێستاشدا مەفرەزەی ئەمنی لەسەر زەویەکەن و دەستیان بەسەر زەویەکەدا گرتووە. بەپێی سەرچاوەیەکی نزیک لە ڕووداوەکە بۆ پەیام، ئەو شوێنەوارە نزیکەی 200 کیلۆ زێڕە، بەڵام ئەو زانیاریە بە تەواوەتی پشتڕاست نەکراوەتەوە. تا ئێستا هیچ لایەنێکی بەرپرس و پەیوەندیدار ڕوونکردنەوەی لەسەر دۆزینەوەی ئەو شوێنەوارە نەداوە، پەیام پەیوەندی بەو لایەنانەوە کردووە، بەڵام دەڵێن سەرقاڵی بەدواداچوونن بۆ بابەتەکە و هێشتا زانیارییان لەو بارەیەوە نییە. پەیام بۆ بەدواداچوونی زیاتر پەیوەندی بە پسپۆڕێکی شوێنەوار کرد، ئەو پسپۆڕە وێڕای ئاماژەدان بەوەی کە ڤیدیۆکە زۆر ڕوون نییە و ئەگەری هەیە ئەم پارچانە زێڕ نەبن، بەڵام وتیشی لە ئەگەری دروستی بابەتەکە بە پێی شێوەی پارچەکان پێدەچێت لیرەی سەردەمی مەغۆلەکان بن، چونکە ئەوان دراوی چوارگۆشەییان هەبووە. سەبارەت بەو یاسایانەی لە هەرێمی کوردستان باسی پاراستنی شوێنەوار و چۆنێتی مامەڵەکردن لەگەڵ شوێنەوار دەکەن، ئەو شوێنەوارناسە وتی وەکو یاسا، یاسای زۆر باش بوونی هەیە، تەنانەت لە سێ هەفتەی ڕابردوودا پەڕلەمانی کوردستان هەموار یاسای شوێنەواری کردووەتەوە و خاڵی زۆر باش لە یاساکەدا بوونی هەیە، بەڵام لەوە گرنگتر جێبەجێکردنەکەیەتی. دۆزینەوەی شوێنەوار، مامەڵەکردن لەگەڵ کەلوپەلە گرانبەهاکاندا هەمیشە ئەو باسە گرنگانە بوون کە زۆرترین کێشەیان لەسەر بووە و بەرپرسانی پلە باڵا بۆ ئاودیوکردنی بۆ سنوورەکانی دەرەوەی هەرێم تەنانەت دەرەوەی عێراقیش بەردەوام کاریان تێدا کردووە و قاچاخچێتیان پێوە کردووە. لەم ساڵانەی دوایشدا چەندین حاڵەتی دەستکاریکردنی ناوچە شوێنەوارەکان لە زۆر ناوچەی هەرێم ڕوویان داوە کە زۆرینەیان کەسانی دەستڕۆیشتوویان لە پشتەوە بووە.